ماوەسا لە گوندی گەورە چنار کانی چنار وابزانم جارێ سەرەتای تەمەنی تۆ بێ تۆ زۆر خۆت و تەرتیب کردووە ماشەڵڵا وەکو بڵێ کەسێکی زۆر تایبەت بەڵام لە کاتێکە بزانم لە کاتی شەتڵ لە ئانوشتا بێ داڵێک پەلاماری تۆیە ئەو داڵت چی بوو ماوەسا پەلاماریایی ئەسان ڕۆژی ڕووداوەکە چۆن بوو بۆمان باس وەڵا لە کانی چنارەمان خوێن بەڵێ کاکم نردمی بۆ کتێبێ بۆ عەلی مەنسوور بۆ لای مامۆستا شێخ کەریمی هاشزینێ چوون بۆ ئەوێ لەوێ کە ڕۆیشتم سەیرەکەم خەڵک شەتڵ لێدا و کوڕ و کچ و تێ دوو جەماعەت بوون زۆر هین بوون دام بەلای هینێکە خەرمانێکە کابرا گێرەیە کرد و شەنیە کرد و وتی فەخی گیان بەخێر بێ میشکە وەسەڵتەیەکم تازە کڕیوە خۆم بەسەر دوو پشکلا بازم یەتر خۆم زۆر بەلاوە عەجایبە وەڵاوتی ئەوەیش بێسانە ئەو چایە بخەرە لای ئاگرەکە با گەرم بێتەوە و بەخوا من دەسم ناکە ئەبێ خۆ خزمەتی خۆ بکەی وشتم باش وتی ئەوەش بێسانە بچۆ کاڵێکێک گرکەیە شتێک بێنە بیخۆ منی چایەکەم خستە لای خۆریگەم خستە لای ئاگرەکە و ڕۆیشتم چوون بۆ ئەوێ چوون بۆ ناو بێسانەکە کە سەیرەکەم داڵێک ئەمەی شۆڕ بووەتەوە هەناسکە بەرکێتی وەڵا لەوێ منیش بەزەیم پێ هاتەوە چووم جامێکم پڕ کرد لە ئاو و هێنام بخەمە بەردەی ئینشاءڵڵا کە بیخواتەوە بۆ دەسم ئاوا لێ نەکرد بۆ بەردەمی و کەهوشانی و پەلاماریام باڵەکانی ئەو بوو باڵی تیارەیە بڕواوە ببیە ئیتر منیش دارێکم بەدەستەوە بوو هەر وامە کردو ئەو شاخلەی کەوا بەحاڵ ئەجوڵا لێم بوو بە باڵە وەڵا کاکە لەوێ ڕام کرد و ڕۆیشتم بەخۆ نەیگرتم کابرا بانگی کرد و فەخی گیان کاتێککە سەیرەکەم کچەکان هەمووی کەوتووە لە پێکەنینە لە خۆینەوە فەخی گیان وەرەوانێ و کۆرەوتم بڕۆ نانەجێ بچی بێمەوە تۆ پەنگا بە من لە بەردەم ئەم هەموو خەڵکا منی ئاوا لێ کرد قوربان ڕانی شکا بوو نەیەتوانی بڕوا ڕانی شکا بوو بەس باڵی نەشکا بوو قاچێکی هەبوو لەگەڵ دوو باڵە